حکومەتی عراق پلانی گشتگیری بۆ ئەنجامدانی سەرژمێری گشتی بە شێوەی ئەلیکترۆنی لەم ساڵ داناوە تا لەو ڕێوە داتا و ئاماری ڕاستەقینە لەبارەی دانیشتوانەوە دەست بکەوێت. ئەمڕۆ لە شاری هەولێر تاقیکردنەوەی ڕاهێنانی سەرژمێری گشتی دەستی پێکرد و ماوەی دوو ڕۆژ بەردەوام دەبێت. پێویستی بە زیاتر لە 15,000 کارمەند بە تایبەت لە چینی مامۆستا دەبیتن بۆ ئەو ڕۆژە کەوا سەرکردەی یاخود ئەو پرۆژەیە ئەنجام بدەن کە پرۆژەیەکی گرینگە. ئێمە ئەو ڕووەکو قەزای ناوەند هەموو ئامادەکاریەکانمان کردووە. تیمەکانی پۆلیس لەگەڵ ئەو تیمانە دەبن، هاوکاریان دەبن. تیمەکانی تەندروستی پۆلیسی هاتوچۆ کەوا دابین کراوە کە ماوەی دوو ڕۆژ دەخایەنێتن ئەو پرۆسە. لە گەڕەکی مستۆفی شاری هەولێر دەست پێ دەکاتن. ئەمڕۆ تاقیکردنەوەیەکی دوو ڕۆژی دەست پێەکەین. سەرۆشی دەستەی ئاماری هەرێمی کوردستانیش دەربارەی ئەنجامدانی سەرژمێری گشتی لە ناوسەکانی دەرەوەی ئیدارەی هەرێم دەڵێ لەگەڵ وەزارەتی پلاندانانی عراق ڕێکەوتوین تیمەکان هاوبەش بن لە هەموو نەتەوەکان بۆ ئەوەی پرۆسەکە بەباشی بڕوات. جیاوازی هەیە ئێمە ڕێکەوتوین لەگەڵ وەزارەتی پلاندانانی عێراق کە پرۆسەکە بە شێوازێکی ئەنجام بدرێ، تیمەکان هاوبەش بن لە هەموو نەتەوەکانی مەوجود لە پارێزگاکان یان لە ناوچە کوردستانیەکانی دەرەوە بۆ ئەوەی پرۆسەکە بەباشی بڕواوە. هیچ گومانێک نەبێ لەسەر ئەنجامدانی خۆی. گومان لە چی دروستە بێ؟ ئەگەر هات و تۆ پرسیارێکە بێ تایبەت بە نەتەوەیەک، ئەوە نییە لەسەر ژمێری. بۆیە گومانەکە ئەساسەن لە پرۆسەکە لادراوە. لە 2019 لیژنەیەک پێکهێنراوە بۆ دیاریکردنی پرۆسەکە لە ناوچە کوردستانیەکانی دەرەوە. 27 ساڵە سەرژمێری گشتی لە عراق و 37 ساڵیشە لە هەرێمی کوردستان ئەنجام نەدراوە. وا بڕیارە لە 2011 ساڵ پرۆژەکە بە شێوەی ئەلیکترۆنی و بە هاوکاری نەتەوە یەکگرتوەکان بەبێ پرسیاری نەتەوە و مەسەبی ئاینی بەڕێوە بچێت. ئیبراهیم زیاد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.